لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمة لک والملک لا شریک لک. ئەم تەلبیە چی پێوترێ؟ الاهلال بالتوحید. چونکە جابری کوڕی عەبدوڵڵا کە فەرموودەکە ئەگێڕێتەوە فەرمێ کە ڕەسوڵ الله صلی الله علیه وسلم ئیحرامی بەس چی کرد؟ ئەهل بالتوحید. ئەم تەلبیەیە ڕۆکی تەوحیدە بۆ معلوماتتان هەر ڕێک ناو ڕۆکی تەوحیدە و ئینسان لە حەجەکەیە کە ئەیکا لە عەمرەکەیە کە ئەیکا لەم تەلبیە تێنەگا و ئەم تەلبیەیە فێر نەبێ و تەطبیقی نەکا من لەو قەناعەتەیام هیچ سوودێکی نە لە حەجەکەی نە لە عەمرەکەی نەدیوە. ئەمە ڕۆحی حەجە ئەم تەلبیەیە. کە ئەڵێین ئەم تەلبیەیە ڕۆحی حەجە هەر وتنی بەدەم نا بەڵکو بە کرداریشی. ئەنەسی کوڕی مالیک ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێبێ ئەفەرمێ ولا يزال النبي يلبي بالتوحيد وينتقل من عمل إلى عمل حتى انتهى من حجه. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم بەردەوام تەلبیەیە کرد و ئەم تەوحیدەی دووبارە ئەکردەوە لە عەمەلێکەوە چوو بۆ عەمەلێکی تر هەتا وەکو حەجەکەی تەواو کرد. یعنی رسول الله صلی الله علیه وسلم لێی دانەبڕاوە لە حەجە واضحە لە عەمرەیا تەواو بێ بە بینینی کەعبە بەس لە حەجە لە ئەعمالەکانی تریشا لێی دانابڕێ لە عەرەفاتەوە کەیتەوە تا کۆتایی. باشە وەکو وتمان ئەم تەلبیەیە ڕۆحی حەجە و ئەسڵی تەوحیدە. مشریکەکان تەلبیەیان کرد بە شرک. باشە بەعکسی ئەهلی ئیسلامەوە تەلبیە بە تەوحید بکەن بە شیرکیان کرد. لبیک لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک إلا شریکا هو لک تملکه وما ملک. باشە دانیان نا بە تەوحیدا تا ئەو جێگای دوایان بەس شەریکێکە هەیە شەریکێکە هەیە بەس ئەو شەریکەش هەر خۆت مڵکیتی و هەرچیش مڵکی ئەوە هەر مڵکی خۆتە یعنی شرکی ئەکبەریانە کرد لە تەلبیەکەیان دانیان بە شەریکانە بۆ الله سبحانه وتعالى بەس رسول الله صلی الله علیه وسلم نه توحیدی ڕاگەیان لە تەلبیەکە کەلیمەی لەبەیکە یەعنی چی؟ مەعنای لەبەیکە یەعنی چی؟ با مەعنای بکەین چونکە وتمان ئەسڵە لە حەجا و ئەساسە لە حەجا ئینسان ئەبێ ئاگاداری بێ. خۆی لە لەبەوە هاتووە کە ئەڵەی بە یەکێک کە ئەڵەی بە یەکێ لەبە بالمەدینە ئەڵێ لەبە بالمدینە یعنی ئەقامە بالمدینە یعنی لە مدینەکەیە دامەزرا لە شارەکەیە دامەزرا. کاتە لەبەیکە بە معنای چییە؟ بە معنای دامەزران دێ لە لغەیە. کە تۆ ئەڵێی لەبەیکە اللهم لبیک یعنی ئەی پەروەردگارم من دامەزراوم لەسەر تەوحیدی تۆ جێگیر بووم لەسەر تەوحیدی تۆ ڕاوەستاوم لەسەر تەوحیدی تۆ، ڕاوەستاوم بە تەوحیدی تۆ. دامەزراوم لەسەر عیبادەتی تۆ بە تەنها، دامەزراوم لەسەر تاعەتی تۆ بە تەنها، جێگیرم لەسەر عیبادەتی تۆ بە تەنها، ئیستیقامەم هەیە لەسەری و لەسەر تاعەتی تۆ بە تەنها. طبعا بە معنای الئیجابەش دێ. بە مەعنای الئیجابەش دێ هەر لە لغە. کاتێ کەسێ بانگە ئەکا ئەڵێ ئەی فڵانە کەس ئەڵێ لەبەیک. چۆن هاتووە لە ابن عباس فەرمێ رسول الله صلی الله علیه وسلم فەرمی یا غلام قلت لبیک یا رسول الله يعني قد أجبتك. کە تۆ ئەڵێی لبیک اللهم یعنی ئەی پەروەردگارم من وەڵامم داویتەتەوە بە تەوحیدەکەت أجبتك في توحيدك. ئەی پەروەردگارم من وەڵامم داویتەتەوە بۆ تەوحیدەکەت یەعنی بەس تۆ پەرستم و بەس تاعەی تۆش ئەکەم، وەڵامم داویتەتەوە بۆ پەرستنەکان کە هەمووی ئەبێ بۆ خۆت بێ، بۆ تاعەتیش کە ئەبێ بۆ خۆت بێ بە تەنها کە تۆ وا ئەڵێی. دووبارەش ئەگەیتەوە ئەڵێی لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک، یەعنی وەڵامدانەوە لە دوای وەڵامدانەوە وەڵامت دەدەمەوە، دانابڕێم لە وەڵامدانەوەت. جێگیربوون لەسەر جێگیربوون جێگیرەبم لەسەر تەوحیدەکەت. ئیستیقامەم ئەبێ و پاشگەز نابمەوە لە تەوحیدەکەت وەرناگەڕێم و لانادەم لێی. ئەو ذیکرە زۆر گەورەیە. یەکێکی تر لە مەعناکانی لبيك علماء فەرموون هي كلمة تستخدم للمعظم المحب. کەلیمەیەکە بەکارە هێنرێ بۆ گوێڕایەڵی کردن بۆ کێ؟ بۆ موعەزەمێکی موحیب، یانی بۆ ذاتێک کە خۆشێ بوێ و بە گەورەشی بزانی. یەعنی وەکو ئەوە وایە بڵێ ئەی پەروەردگارم من فەرمانداری تۆم لەگەڵیشیا بە گەورە تەزانم و خۆشیشمەوێ. جار لەسەر جاریش دووبارەیەکەیتەوە. من فەرمانداری تۆم لە ژێر فەرمانی تۆیام بەڵام چۆن لە ژێر فەرمانی تۆیام تەنها بە ترس نەخێر تەنها بە خۆشەویستی نەخێر بە ترسیش خۆشەویستیش لە ژێر فەرمانی تۆ باشە جای تر خۆتان دیقەت بن خەڵکێک ئەڕوا بۆ حەج ئەم لە بیکەیە چەند ئەڵێ لە ژمارە نایە کە ئەڵێ چونکە چەند ڕۆژ لەوێ هەر ئەڵێتەوە کەچی دوایی یەتەوە شیرک ئەنجام لە ئولوهیەتە دوایی یەتەوە حوکمی غەیری ئەڵڵا قبوڵەکە سەمع و تاعی بۆ غەیری ئەڵڵا هەیە جل جلاله. چ سوودێکی لەو حەجە بینیوە؟ هیچ سوودێکی لەو عەمرەیە و لەو حەجە نەبینیوە. تەنها پارە سەرفکردن و ماندووبوونی بۆ ماوەتەوە. یەکێکی تر لە مەعناکانی ئەقبەلتووە. ئەقبەلتووە یعنی ئەوە من بەرەو پیرێ دێم. کە تۆ حەجە کرد بڕیارە دا ئیتر بەرەو پیری تەوحید بڕۆیت و بەرەو پیری فەرمانی ئەڵڵا بڕۆیت و دوور کەویتەوە لە قەدەغەکراوەکانی و بەرەو ڕەزامەندی ئەو بڕۆی ئیتر نابێ لابەیتەوە. چ مەعنایە کە تۆ دێیتەوە لا دێیتەوە؟ ئیقبالت یا نامێنێ، ئیدبارت یا ئەمێنێ، ئیعراضت یا ئەبێ، پشتەکەیتە دینەکەی ئەڵڵا نە فێری ئەبی و نە کاری پێ ئەکەی. پشتەکەیتە تەوحیدەکەی نە سەری ئەخەیت و نە ئەیگەیەنیت و نە فێریشی ئەبی. چ سوودێکە لە حەجەکەت بینیوە؟ چ سوودێکە لە عەمرەکەت بینیوە؟ بێ ئاگادار بی. کێ بانگی کردوین بۆ ئەم حەجە؟ إبراهيم عليه السلام. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. اللە جل جلالە فەرمێ فەرمانمان کرد بە ئیبراهیم کە بانگەواز بکا بەناو خەڵکیا بۆ حەج و پێمان ڕاگەیان وەڵام ئەدرێیتەوە و تا تا ئێستاش وەڵام ئەدرێت لە هەموو جێگایەکی دوورەوە لێن لە هەموو ڕێگایەکەوەێن بە هەموو جۆرێک دێن بە پێ و بە سواری و بە هەموو شێوەیە بە هەموو شێوەیەک خۆیان ئەگەیەننە کەعبە و حەجەکەن تەنانەت بە تارش بە باخیرەش بە سەیارەش بە هەموو شێوەیەک. و بە هەمان شێوە وەڵامدانەوەی رسول اللە صلی اللە علیه وسلم کە فەرمووە ولله علی الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. ئەی رسول الله صلی الله علیه وسلم بڕۆ بە خەڵکی ڕابگەیەنە کە حەجی ماڵی الله جل جلاله سەرتان فەرض و نابێ کەس کافر بێ پێی. ئیگنا الله سبحانه وتعالى بێ نیازە لە حەجی ئەو حەجەکەی بۆ خۆی. کاتەوە مەعنای لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک و وەڵامدانەوەی دوو پێغەمبەری خوایە کە یەکیان ئیبراهیم علیه السلام خەلیلی الرحمن ئیمامی موحدینە ئەوی کەشیان رسول الله صلی الله علیه وسلم خەلیلی الرحمن و ئیمامی موحدینە و شوێن کەوتنی ئەوانە لە مەناسیکەکانە باشە وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما. اللە سبحانه وتعالی ئیبڕاهیمی چی لێکرد؟ ابتلا ئەڵێ جبریلی هێنا فێری هەر هەموو مەناسکەکانی حەجی کرد بە تەواوی. ئیبراهیمیش هەمووی فێر بوو فێری خەڵکی کرد. ئەنجا فەرمی تۆم کردووە بە ئیمامی خەڵکی لەم حەجەیە کە دوات بکەون. و رسول الله صلی الله علیه وسلم فەرموو خذوا مناسککم عنی لە منەوە حەجەکەتان فێر بن وەکو من بیکەن. چونکە دوای ئیبراهیم رسول اللە صلی اللە علیە وسلم ئیمام بووە لە حەجا و حەجی رسول اللە صلی اللە علیە وسلم کامڵترینی حەجەکان بووە لە ناو هەموو پێغەمبەران. ئەمە معنای لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک. پاشان ئەڵێ ان الحمد والنعمة لک والملک لا شریک لک. سێ شتە، حەمد و نیعمەت و ملک. باشە تۆ بۆ بێ وەڵامی ئەڵڵا بیتەوە؟ یەکەمیان لەبەرئەوەی شایستەی حەمدە، شایستەی هەموو حەمدێکە. حەمدیش وتمان چییە؟ بریتییە لە بریتییە لە سوپاس و ستایش. هەرچی سپاس ستایش هەمووی هی کێ؟ هی اللە خۆیەتی سبحانە وتعالی. و ئەبێ هەمووشی بۆ کێ بکرێ؟ هەر بۆ اللە جل جلاله خۆی بکرێ. باشە بۆ لەبەرەوەی اللە سبحانە وتعالی کامڵترین ذاتە و لەبەرەوەی بەدیهێنەری هەموو بوونەوەرانە و لەبەرەوەی خاوەنی هەموو ناوە سیفاتەکانە و لەبەرەوەی هەموو ناز و نیعمەتەکانەوە ڕژێنێ بەسەرمانە. یعنی هەم لە ذاتی خۆیان کامڵە و هەم لە نیعمەتەکانیشیا بۆ ئێمە. بۆیە شایستی شایستی هەموو سوپاس و ستایشێکە. ستایشەکە بۆ چییە؟ بۆ کەماڵی خۆیەتی. سوپاسەکەش بۆ چییە؟ بۆ ئیساڵی نیعمەتەکانیەتی بێ. ئەڵێن الحمدە یعنی هەرچی حەمدێکە بۆ تۆ من دانەنێم بە هەموو ناز و نیعمەتەکان تاکە بەسەرما دانەنێم بە کەماڵی تۆیە دانیجەنێم بەوەیە کە هەموو سوپاس و ستایشێ شایستێت. إن الحمد والنعمة لك والملك. نیعمەتەکانیش هەمووی لە تۆیە، نیعمەتی ظاهیری و باتینی، نیعمەتی مادی و مەعنەوی. وما بكم من نعمة فمن اللە. هەرچی نیعمەتێک هەیە بەسەر ئێوە هەر هەمووی لە اللەوەیە جل جلاله. بۆیە تۆ دانەنی بەوەیە کە هەموو نیعمەتەکانیش لە اللەوەیە سبحانه وتعالى. لك والملك. نیعمەتەکان هەمووی تۆیە. بۆیە بێ شوکریشمان بەس بۆ کێ بێ؟ بۆ تۆ. ئەبێ دوعا بکەین کە اللە جل جلاله یارمەتیمان بە بۆ شوکری. اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. دوعامان لە دوای نوێژ رسول الله صلی الله علیه وسلم بەردەوام دوعای کردووە لە ذیکرەکانی دوای نوێژیشا هەیە و فەرمانیشەکە بە معاذ فەرمە بیکە و دوعا لە دوای هەموو نوێژێ لا تدعهن ئەڵێ و دوعای واز دێنێنێ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. پاشان والملک، مولکیشی خۆتە. سەرەنجاممان بۆ لای تۆیە مالکی یوم الدین. لە نوێژەکانیشمانە هەر ئەوانە ئەڵێین. الحمد لله رب العالمین ئەڵێین. و هەیان مالکی یوم الدین ئەڵێین. و هەیان جا باسی نیعمەتەکانیش ئەکەین کە گەورەترین نیعمەتە صراطی مستقیم ئەومان پێ ببەخشە. ئەوە شێوە نیقمەتی بەرامبەریشی مغضوب عليهم ولا الضالين. يعني تلبية فاتحة لە خۆی کۆ کردوێتەوە. تەفسیری فاتحاشی تیایە.